من لە پلەکەی مامەستا هێمنی پیرانشارڕا ئەو ڕێگای هاتوومە کە بێمە سەر گۆڕی جوانی مامەستا محەممەدی ماملێ و ئەو گۆڕی زیارت. وەک وەرزشوانێکی پیرانشاری پەیامك بۆ تەواوی هەوڵاتیانی نیشتمانەکەم بگەێنم کە بڵام وەرزش و فەرهەنگ و هونەر لێک جودانینە و ئەو کارەی محکوم دەکەم و داخرێشدا دەستخۆشی لە سپۆنسێری پیرانشار ڕووداو دەکەم و ئینشاءاڵڵا کاری واقەت ناتەوە پێشێ و دڵی خەڵکی کورتی دیکە ناشن. لەلایەن ماڵبەندی هونەری مام لێوە بۆ ڕێز و ئیحترام لە کاک میشێخە بۆ سپاس بۆ قەدەمەکانی کە لە میدانی مامۆستای منی پیرانشار هەتا سەرگ کۆی مامۆستا مام لێی هەڵێناوەتەوە ئەو لۆحەی تەقدیر دەکەین لەگەڵ ئەو ئارمە جوانی بە هەروەکو دە پێشدا باسم کردووە کە مامێی میلەتە ئیمەنیە کاکە من شێخە لە خاچی مەدانی مامۆساهێ منی پیرانشارڕا هەر قەدەمێکی هەڵیێناوەتەوە لەسەر چاو دڵی مەداناوە هەتا گەیشتوتە ئێرە بۆ مەحکومکردنی ئەو کارە ناحەزەی کە لەسەر گڵکۆی مامۆستا مامێ پێشاتەوە. ئێمەش ڕێز و ئەحترامی ئەو قارەمانە دەگرین لەسەر چاومانی دادەنین و هیوادارین دە زیندگی وەرزشی و زیندگی ڕۆژمەرەیدا هەموو ڕۆژێ هەر سەرکەوتو بێ هەر سەرکەوتو بێ هەر سەرکەوت. دەگەڵ بابم وەک ڕەفیقان وابووم هەمیشتە وداین. ئەو ئاغاژ لە پیرانشار ڕاتەشیفی هاتۆ لەوێ ڕابەپیان بۆ ئێرە قەدەمی لەسەر چاوم و لەسەر سرم زۆری زەخمە کێشاوە بە قەت تەواوی دنیاات لێمە منونم کاکە هەر بە خێرێ پێر لەسەر چاوەکانم. ئەوانەی سڵ لە مۆسیقا دەکەن بە دۆزەخ کۆشکراون کە بەرگەی گۆرانی ناگرن پەنا بۆ گڵپەی ئاگر دەبن. ئەمن وەک کوردێک وەکو خەڵکی هەوشار وەکو هەموو خەڵکی ناوچەی هەوشار ئیدانەی ئەو کارە ناشرینە دەکەم شێواندنی مەزاری مامێ شێواندنی هەموو کوردەواریە شێواندنی شناسی کوردەواریە شێواندنی هەموو کەلەپوری کوردەواریە ئیدانەی ئەو کارە دەکەین و بەوە مامێ گەورە بووە ئەوەندەی کە مامێ لە نێو دڵانی ئێمەدا جێی گرتو ئێمە وەک خەڵکی کورد لە شناسی خۆمان لە مۆسیقای خۆمان پارێزاری دەکەین. مەحکومیەکەینەو کارە ساتەی دڵتەزێن لەسەر گڵکۆی مامۆسای خۆشەویستمان مامۆسای گەلەکەمان مامۆسای پایەبرز مامۆسای مامێ ئەوانەی کە ئەو کارە ساتەیان لەسەر ئەو گڵکۆ ئەنجام دا و ڕەشیان کردوێتەوە دڵی خۆیان ڕەشە هەست و هەناویان ڕەشە مەحکومیەکەینەو کارەیان. زەمایە نایە گوڵێکی دایامێ لێی ستایاندم بۆنێم پێوانەکەرد لێی هەڵپسایاندم ڕیشەی جایەرگ و هەناویاوێم بوو گوڵی من فەڵایەک زۆر بێوە فایا بوو لێی ستایە ئەند